زۆر باشە، ڕەگی ئەوڕۆمان fer ە، fer یانی هەڵگرتن و بردن. ئێمە port مان خوێند، بەڵام زیاتر ئەوانە زۆر وەک یەکن، جا وشەکانیشیان زۆر یانی synonym ن، یانی زۆر وەکو یەکن، هاوشێوەی یەکن، بەڵام یەک جیاوازی بچووکیان هەیە، ئەویش ئەوەیە fer port زیاتر بۆ هەڵگرتنی جەستەیی بوو، بەڵام fer زۆربەی کاتەکان بۆ هەڵگرتنێکی mentally، یانی زەینی و مێشکیە. جا هەموو جارێ وانە، بەڵام هەرەوە لە مێشکیدا هەبێ و پێدا دەستینەوە، بەڵام synonym ی یەکترن، یانی fer و port یەکن. fer کەواتە ینی هەڵگرتن و بردن. وشەی ئەوەڵی، هیوادارم دەنگوشتم بێ. ئێمە باسمان کرد کە پێویست ناکە ئەو وشە قورسانە لەبەر بکەین. ئێمە یەک دانە ڕەگی دێنین، پێشەکەی چەند شتێکی پێوە دەنێین کە شتەکانیش هەموو یەکن. بۆ نمونە trans ە، چوزانە، ئا، ئابە، ئادە، دیە، تەواوی ئەوانەمان دیوە لە ڕەگەکانی پێشێشدا، بەو ڕەگەیەوە دەنێین. بۆ نمونە ئێستا fer لۆژیکێکمان دەدات و دەبێتە وشەیەکی قورس کە گەر ئەو لۆژیکەی نەزانی لە نێو زێهنتدا سەخت دەبێت لەبەر کرنی و لەبیر هاتنەوەی، بەڵام تۆ کە بە زێهنت فێری دەبی زۆر ئاسانتر دەبێت دواتر لە قسەکردنیشدا کەڵکی لێ وەرگری. بۆ نمونە مە خوێنمان trans یعنی لە شوێنێک بۆ شوێنێکی دی، لە شوێنی A بۆ شوێنی B. fer یعنی هەڵگرتن و بردن، transfer یعنی گواستنەوە لە شوێنێک بۆ شوێنێک. بۆ نمونە پارەکە دەجۆزێەوە لەو بانکێ بۆ بانکێکی دی، لە ئاڵمان بۆ نمونە بۆ کوردستان، بەوە دەڵێن transfer. یا کاتێک فایلێک شتێکی دەجۆزێەوە لە ناو کۆمپیوتێرەکە بۆ شوێنێکی بۆ دەڵێن transfer. وشەی دواتر بۆ نمونە ferry مان هەیە. Fer ینی گواستنەوە، ئەوە هەر ناوی گرتەوە و یش بۆتە کردوێتی noun. Ferry یانی بەو بەڵەمانە دەڵێن بەلەمی گواستنەوە کە شتی دەگوێزنەوە لێرە، مەسەلەن ئینسان دەچێت سەری لەو بەری دەریایە دەتێنتەوە بەری، یا سیارە سواری دەبوو، بۆ دەڵێن ferry. بۆ نمونە circumference، circum ینی دایرە، مە باسمان کرد ینی شتێکی خڕ. Fer ینی هەڵگرتن. چێوە یا دەوروبەر، ئەوەنێ دەوروبەری دایرەمان لە بیرکاریدا دەخێن، دایانکو دەوروبەرەکەی چەندە، تۆ وەکوەیە پێوەری ئەو دەوروبەرەی دەکەی، یەک دانە میترێکی پێوەرێکی هەڵدەگری، دەچی دەورێکی ئەو دایرەی لێ دەدەی و دەبینی چەند میترە. بۆیە هەڵگرتن و دەور لێدانی ئەو دایرە لەوەی ڕاتەوە circumference. Circum یانی دایرەکە، fer یانی هەڵگرتنی پێوەرەکە و دەورێکی پێ لێ دەبزانە چەند میتر دەکا بە دەورەکە، هەر ئەوەی کە لە ماتماتیک نمانە circumference، کەواتە دەوروبەری ئەو دایرەیە چێوە. بۆ نمونە کانفرەنسمان هەیە کە وشەیەکی زۆر باوە. Con یانی پێکەوە، خوێندومانە زۆر. Fer یانی هاتن و هەڵگرتن. هەر ئەمە کە کۆنفرانسمان هەیە، کانفرەنس، هەر کەسێک زانیاری خۆی هەڵدەگرێ و دێ، businessman دێ، سوزانم دکتور دێ، سیاسەت مەدار دێ، ئەوانە دێن هەموو شتەکانی خۆیان هەڵدەگرن، دێن لەوێ دادەنیشن و share ی دەکەن و باسی دەکەن و بۆی دەڵێن کانفرەنس. ینی دیارە لە ناو خۆیدا con پێکەوە، fer هەر کەس شتی خۆی هەڵگرتەوە و دێ لەوێ کۆ دەبنەوە باسی شتی خۆیان دەکەن، جا هەر کەس زانیاری خۆی، کانفرەنس. بۆ نمونە prefer، pre یانی پێش، okay. کاتێک بۆ نمونە تۆ چەند دانە شتت دەدەنێ، مەسەلەن سێ جۆرە شت هەیە لە پێشت، تۆ یەکیان هەڵدەگری دێنی پێشەوە دەڵێ ئەوەم دەوێ، ئەوە پێی دەڵێن prefer، یعنی ئەتۆ هەڵی دەگری دەیهێنێ پێش. Pre یعنی پێش، هەڵی دەگری دەیهێنێ پێشێ، کەواتە پێ باشتر بوون، پەسەندکردن لەوە ڕاهاتوو. تۆ چەند دانە شتت هەیە، یەکیان هەڵدەگری دێنی پێشێ، fer ی دەکەی بۆ pre، یعنی prefer، کەواتە ئەوەت پێ باشترەوە ئەوەت هەڵبژاردو، prefer. بۆ نمونە ئێستا direct دان بۆ مێشک، ینی مێشک direct دەدەین بۆ چوو، ینی تەرکیز لەسەر چۆ بکە. بۆ نمونە توانین هانی مێشک بدەین بەرەو چۆ focus بکە، لەوانە زۆر کەڵکی هەیە. ئێمە بۆ نمونە refer مان هەیە. Refer، re ینی گەڕانەوە، دیسان. ئەومان خوێندۆ. Fer یانی هەڵگرتن و گەڕانەوە. کاتێک بۆ نموونە کەسێک refer دەکا بۆ شتێک یانی ئاماژەی پێ دەکا، گەڕاندنەوەی دەکا بۆ شتێک یانی تۆ مێشکی تۆ هەڵدەگرێ، ئاماژەی پێ دەکات ئاوا مێشکی تۆ هەڵدەگرێ دەڵا ئەها ئەلەو کتێبەدا بۆ نموونە لەو سەفحەیەدا ئەو شتە نووسراوە. بۆ نموونە لە reference مان هەیە کاتێک research paper ی دەنووسن ئەو scientist ەکان لە بنەوە reference list ی لێیە یانی ئەو بەڵگانەی کە کەڵکیان لێ وەرگرتووە reference لەوە ڕاهاتوو مێشکی ئەو خوێنەرەی دێنیە دەیگەڕێنێتەوە ئاماژەی پێ دەکات مێشکی ئەو خوێنەرەی دێنێ دەگەڕێنێتەوە ئاماژەی پێ دەکات دەڵێ ئەلێڕ ئەوانەم هێناوە ئاماژە پێدان re یانی گەڕانەوە fer هەڵگرتنی مێشکی کەسێک بیگەڕێنیەوە بۆ شتێک بەڵگەیەک زانیاریەک یا هەر شتێک refer بۆ نمونە infer in یانی ژوورەوە دیسان هەر عیلاقەی بە مێشک هەیە infer. Infer یانی کاتێکە تۆ لە شوێنێکی کە تاوانێک کراوە بۆ نموونە چەندین شتان دەبینی سەیریان دەکەی یەک دەفعە شتێک دەگاتە ناو مێشکت لە چاو لێکردنی ئەو سێرێک لەو بەڵگە و شتانە و ئەوانە شتێک دێتە ناو مێشکت تۆ دەرەنجام گیرێکی دەکەی ئەبۆی دەڵێن infer کاتێک ئەو شتانە دەبنە هۆی وەی کە شتێک هەڵبگیرێ بێتە ناو مێشکت یانی in یانی ژوورەوە لەو شتانەی کە سەیرت کردوە شتێک هەڵدەگیرێت دێتە ناو ژووری مێشکتەوە تۆ تێدەگەی کە تاوانەکە کێ کردوێتی بۆیە ئەڵێن infer یانی هەڵدەگیرێ و دێتە ناو مێشکت دەرەنجامەکەی لێی تێدەگەی کە چ بوو بۆیە ئەڵێن infer دەرەنجامگیری یا لێ تێگەیشتن بۆ نمونە مە offer مان هەیە opp مان خوێن opp یانی بەرەو ونێ لە opportunity خوێنمان opp یانی بەرەو fer یانی هەڵگرتن و هێنانە بەرەو کەسێک بۆ نمونە تۆ لە جیفانت شتێک دەردێنی ها لە جیفانت شتێک دەردێنی ئاوا دەیدەم دەهێنمە پێشێ پێشکێشکردن لەوە ڕاهاتوو دەری دێنم دەیهێنم هەڵی دەگرم دەیهێنمە پێش opp یانی پێش دەیهێنم پێشکێشکردن لەوەی ڕا بیری لێ بکەوە پێشکێشکردن خستنە ڕوو کاتێک تۆ شتێکی هەڵدەگری دەیهێنی بەرەو پێشی کەسێک پێشکێشکردن لەوە ڕاهاتوو offer یا بوو نمونە suffer sub یانی بنەوە خوێندمان Fer یانی هەڵگرتن کاتێک لە بنەوەڕا تۆ شتێک هەڵدەگری باشە دیارە ئازارێکی هەیە یانی قورسایەکی هەیە لەسەر شانت ئێمە لە کوردیشدا وای دەڵێن قورسایی دەکا لەسەر شانم suffer یانی ئازار چێشتن یا هەڵگرتنی ئازارێک ئێمە support یشمان خوێن لە port ئەو نەدەڵم زۆر وەک یەکن sub یانی لە بنەوەڕا port یانی هەڵگرتن support یانی ئاگا لێبوون و چی پێڵەن یا یارمەتیدانی کەسێک تۆ کاتێک یارمەتی کەسێکی دەکەی ئەی خۆ سەختی خۆی هەیە یارمەتیدانیش جا بۆیە لە support بۆ یارمەتیدان لە suffer بۆ ئازار کێشان کەڵک وەردەگرین بەڵام چون port و fer یەکەن زیحنیەتەکەشیان یەکە تۆ زۆر باران یارمەتی کەسێک دەدەی بۆ خۆت بۆ چێژ برنی خۆت یانی بۆ خۆت پێت خۆشە بۆ دەڵێن support چۆن لە دەستت دێ و دەتوانی بیکەی بەڵام ئەگە شتەکە زۆر قورس بوو لەسەر شانت دەبێتە suffer دەبێتە ئازار چێشتن بۆ نمونە ما defer dis یا dif dis یانی دووربوونەوە خوێندمان پێشتر fer یانی هەڵگرتنی خۆت و دووربوونەوە بۆ نموونە لە ناو مامۆستایان تۆ کاتێک خۆت هەڵدەگری و خۆت دوور دەکەیەوە لە بۆچوونەکانت بەوەی دەڵێن جیاواز تۆ شتێک کۆڵێک شت داندراوە یەکیان هەڵدەگری دەیهێنێ ئەو بەری تۆ جیاوازی دەکەیەوە نیە بۆی دەڵێن defer de یانی دووریکەوە fer یانی هەڵیگرە دووریکەوە جا خۆت بێ شتێک بێ بۆی دەڵێن defer یانی جیاواز بوون جیاواز مەسەلەن dif differ یانی جیاواز کردنیش هەیە differ بۆ نمونە defer ئەوجار de یانی دیسان دوورکردنەوە fer یانی هەڵگرتن و دوورکردنەوە ئێمە دەتوانین بۆش کەڵکی لێوەرگین یانی ئەمە line ێکمان هەیە horizontally ی کاتە بۆ نمونە لێرە کۆبوونەوەیەکمان هەیە ساعت چواری ئەم defer ی دەکەم یانی دووری دەکەمەوە هەڵی دەگرم دووری دەکەم و دەیبەمە کاتژمێر شەش بەوەی دەڵێن دواخستن لەوە ڕاهاتوو defer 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 okay ئەوەی سەرێ defer. ئەوەی خوارەوە defer. کەواتە دواخستن لەوە ڕاهاتوو کاتێک تۆ کۆبوونەوەکەت دوا دەخەی بۆی دەڵێن defer. بۆ نمونە fertile مان هەیە، fertile، fertile بە ئەمریکای بڵێن fertile، بە ئینگلیزی پێ دەڵێن fertile. ناوەکەی لە خۆیدا fer یعنی هەڵگر، هەڵگرتن، هەڵگر. تۆ خۆڵەکە کاتێک هەڵگرە شتی تێدا دەچێنی دەڕوێ، بۆی دەڵێن خۆڵەکە هەڵگرە یا پێی دەڵێن بەرهەمدار. لە فارسیدا هەر ڕێگە وانێ ناو پێی دەڵێن باروەر، یعنی کەسێک کە بارەکەی هەڵدەگرێ بە خۆڵەکەش دەڵێن باروەر، یعنی بەرهەمدار، شتێکی کە هەڵگرە، یعنی خۆڵێکی کە هەڵگرە پێی دەڵێن fertile. Fertile، fer یعنی هەڵگرتن، هەڵگر، tile یعنی دەیکاتە توانایی هەڵگرتنی هەیە و خۆڵە. Fertilizer یش هەر شتێکە کە خۆڵەکەی هەڵگر دەکا، پین یا سەماد، ئەوەنی پینی لە خۆڵی دەکەم بۆی کە بە قوەتی کەن و هەڵگر بێ، شتەکە زووتر بڕوێ. بۆ نمونە ئەمە interfere مان هەیە، inter مان خوێن یعنی بینی دووشتان، inter یعنی between، بین. Okay، fer یعنی هەڵگرتن و چوونە ژوورەوە بینی دووشتان. ئەمە ئەوەمان خوێن لە intervene، ئەوە نیە دوودانە شتەکان نوی چ بوو، دوودانە گوریلەکان پێکەوە بە شەڕ داهاتن، حەکەمەکە دێتە ژوورێ بینیان. Intervene هاتن، کاتێک دێیە ژوورێ بۆی دەڵێن intervene. هەر ئەو هەستە interfere یشی پێ دەڵێن، یعنی inter کاتێک دێ بینی دووشتان دەستێوەردان دەکەی یا ئەرێ چیان پێ دەکوت وانەکە کوردیەکە، خۆ هەڵ تێقوتاندن. Okay، کاتێک دوو کەس بۆ نمونە ئەمریکا و ئێران شەڕ دەکەن، تۆ قەتەر دێ خۆ هەڵ تێدەقوتێنێ یا دێ نێوەندگیرێ دەکات یا دەستێوەردان دەکات، تەواوی ئەوانە یان کاتێک دووشت جەریانی هەیە تۆ دەچێ بینیان، یان خۆت هەڵدەگری دەچێ بینیان، کەواتە دەستێوەردانیش لەوە ڕاهاتوو. Indifferent، differ مان خوێن یانی جیاواز بوون، in یانی نا، کەواتە یانی کەسێکی کێ جیاوازی بۆ ناکە، یان بێباکە، بێگوێ، یان گرنگی نادا. Indifferent یانی کەسێکی indifferent، یانی in یانی نا، different یانی یانی هیچ جیاوازی بۆی ناکە، یانی گرنگی نییە شتەکە. Indifferent یانی شتێکی کە بەرابەرە، یانی بۆ نمونە قوتابیەک لە indifferent ە بەو grade انێک کە لە مامۆستاکەی وەرگری، بۆی مهم نیە A وەرگری، B وەرگری، C وەرگری، بۆی دەڵێن indifferent، یعنی بۆی گرنگ نییە. Differ ی هاتوو. کەواتە تەواوی ئەوانە trans یان گۆستنەوە، con یانی پێکەوە، sub یانی لە بنەوە، inter یانی بینی دووانە، re یانی گەڕانەوە، pre یانی پێش، تەواویان لەوە ڕاهاتوو، هەموو لە برین و هەڵگرتن و بردن و وانە ڕاهاتوون. ئێمە ئێستا با بچینە سەر میسالەکانی fer، transfer. He will transfer the files to his new computer. فایلەکان دەگوازێتەوە بۆ کۆمپیوتەرە نوێیەکەی. Okay، ferry، we took a ferry across the sea. ئێمە سواری فەریەک بووین، بەو بەڵەمانە دەڵێن، و بە دەریادا پەڕینەوە. Okay، conference، she spoke at an international conference. ئەو لە کۆنفرانسێکی نێودەوڵەتیدا قسەی کرد. Prefer، I prefer drinking water instead of soda. خواردنەوەی ئاوم پێ باشترە، prefer دەکەم، یعنی ئەگە بۆم دانێ ئەویان دەچێشمە پێش و پێش خۆم لە سۆدا. Refer یعنی گەڕانەوە بۆ ئاماژە پێکردن. Please refer to the dictionary for the exact meaning. تکایە بگەڕێەوە بۆ فەرهەنگەکە بۆ زانینی مانای دروستەکەی. Okay، infer، I can infer from his smile that he's happy. Infer یعنی تۆ دەرەنجام گیرێ دەکەی، ئەوەنەی دوو سێشتان دەبینی دەرەنجام گیرەکە، دەرەنجامەکەی دێتە ناو مێشکت، infer ی دەکەی. I can infer from his smile that he's happy. لە زەردەخەنەکەیەوە دەتوانم دەرەنجام گیرێکی بکەم کە دڵخۆشە. Offer، offer یان پێشکێشکردن. The company will offer him a better job. کۆمپانیاکە کارێکی باشتری دەخاتە ڕووی، دەیداتی، یعنی بۆی دەڕەخسێنێت کە هەڵبژێرێ، کارێکی زیاتری پێ بۆ offer دەکا. Suffer یعنی لە بنەوە ڕاوجار. Many patients suffer from this illness. دەڵێ زۆرێک لە نەخۆشەکان لەم نەخۆشی ئازار دەچێژن. Defer یعنی دوورخستنەوە، یعنی دواخستن. They decided to defer the meeting to next week. بڕیاریان دا کۆبوونەوەکە دوابخەن بۆ هەفتەی داهاتوو. Differ، My brother and I differ on this topic یانی جیاوازبوون. Differ، من و براکەم جیاوازین لەسەر ئەم بابەتە. Fertile یا Fertile یا Fertile، The land near the river is very fertile. زەویەکەی نیزیک ڕووبارەکە زۆر هەڵگرە، هەڵگر یانی بە پیتە. بۆ نمونە circumference، we measured the circumference of the wheel، چێوەی تایەکەمان پێوە، یانی تایەکە و نەتەگەرەکە چێوەکەی یانی دەوروبەرەکەیمان پێوە. Circumference، circum یانی دەوروبەر، fer یانی ئەو پێوەرەکەی هەڵدەگری و دەوری شوێنی بزانین چەندە. Indifferent، The lazy student was completely indifferent to his grades، The خوێندکارە تەمەڵەکە بە تەواوی بێباک بوو، گوێی نەدا بەرامبەر نمرەکانی. Fertilizer، The farmer added fertilizer to the soil to grow more crops، جوتیارەکە پەینی خستە ناو خاکەکەی بۆ ئەوەی بەروبوومی زیاتر بڕوێت. Okay. Referee، لێرەدا هەمانە referee، ئەوەنە ئەو حەکەمانەی فتباڵ. زۆر جوانە و حەکەمانەی فتباڵ کاتێک بینی دوو تیمەکە کێشەیەک ساز دەبێت، دیوتە هەموو هەڵدێن هەڵدێن، خۆیان هەڵدەگرن، هەڵدێن هەڵدێن، دەست نەکەن referee کە. Re یعنی گەڕانەوە، fer یعنی خۆ هەڵگرتن و گەڕانەوە. Referee ش لەوە ڕاهاتوو. دیوتە هەموو هەڵدێن هەڵدێن، بزانن حەکەمەکە کاتی سووری دەداتێ، زەردی دەداتێ، دەڵێ چی، پیناڵتی، پیناڵتی نییە نییە. هەموو یاریزانەکان خۆ هەڵدەگرن، هەڵدێن هەڵدێن. ئەو fer، re ینی هەڵگەڕانەوە بۆ حەکەمەکە. Referee لەوە ڕاتە ناوەکەی. Referee بە حەکەمی دەڵێن. The referee blew his whistle to stop the match، دەڵێ حەکەمەکە فیکەی لێدا بۆ وەستاندنی یاریەکە. کەواتە تەواوی ئەوانە لە fer هاتۆ. زۆر زۆر یارمەتی و دەدا کە کاتێک شتێکی دەخێننەوە، شتێکی ئاکادمیک یا وشەی قورس دەخێننەوە، ئەوانە زۆر زۆر یارمەتی و دەدا. چەند دانەی ڕەگی دی بخێنین، ئەوجار مەتنێکی قورس دێنم بەسەری، جا ئەو دەم دەزان کە ئەوانە چەند ئەو زهنیەتانە دەتوانێت یارمەتی و بدە. زۆر سپاس.